خوای گەورەتان لێبێت. یەکێ لە هۆکاری دروستبوونی کێشە خێزانیەکان بە گشتی ئاشکراکردنی نهێنیەکانی خێزانە. پێویستە لەسەر ژنومێرد نهێنیەکانی یەکتری بپارێزن و واجبێکی شەرعیە و داخوازێکی مرۆڤ دۆستیە و بەهێزە بۆ کۆڵەکەی خێزان کە نهێنیەکان بپارێزیت. بەڵام هەندێک لە ئافرەتان لە سۆنگەی ئەوەی کە دڵسۆزە یا حەزێکی هەیە کە لە شت شارەزا بێ بۆی نهێنیە بۆ بە خوشکەکەی بڵێ و ئەویش نهێنیکی بۆ باسکاتەوە. یا جاری وە هەیە ئافەتێک داوای ئامۆژگاری لێکاڵێ وڵا خۆ ئێمەش لە ماڵەوە وابین تۆش ئاوا بکە. ئەمەی کە ئەڵێ لە ماڵەوە وابین نهێنیکی ماڵەوە ئەدرکێنێ بۆ ئەو ئافەتەی کە لەگەڵیدا دەدوێ. تکایە بەڕێزان نهێنی ماڵ تایبەتمەندی خۆتانە، تایبەتمەندی هەر خێزانێک لەگەڵ خێزانێکی دیکەی تردا جیاوازە. زۆرجار ئەوەی کە خۆت بۆ تۆ گونجاوە بیکەی بە ئامۆژگاری بۆ هاوڕێکەت گونجاو نییە، وەک نەخۆشێک دەرمانێک بۆ ئەمە گونجێت، بەڵام بۆ ئەوی دیکەی تر ناگونجێ. تکایە نهێنی ماڵەکانتان بپارێزن و ئامۆژگاری خێری یەکتریش بکەن. سواز بۆ ئێوە.